بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، صلى الله وسلم على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. حسن البيان في نظم مشتركات القرآن. گەیشتمانە لاپەڕە 30 لە لەفظی الورود، کەلیمە و وشەی الورود. با بزانین ورود یاخود الورود لە قورئانی پیرۆز بە چەند مانا هاتووە. ئایا لەفظێکی مشتەڕەکە یاخود لەفظێکی کولیە؟ لە هەموو قورئان هات یەک مانا دەبەخشێ یان چەند مانایەک؟ دەفەرمێ يقول الناظم یان قال الناظم الأبياري رحمه الله: ثم كل ورود فالدخول طرا. فالدخول کەواتە هەندێ جار کەلیمەی الورود لە قورئانی پیرۆز بە معنای چی دێت؟ الدخول تەفسیر ئەکرێت یان مانا ئەدات. طرا واتە هەمووی، طرا یعنی هەمووی. إلا الكليم، كليم کێیە؟ موسى عليه الصلاة والسلام. إلا الكليم فهجم كان منه ولم يدخل بما مدين فاستتبع الخبر. يعني حيث جاء الورود في القرآن الكريم فمعناه الدخول. خطيب دنجر الدخول. إنكم وما تعبدون من دون الله حصب جهنم أنتم لها واردون، يعني داخلون. کەواتە ورود بمعنای دخول دێت، چوونە ژوورەوە. إلا موضعا واحدا في سورة القصص. إلا مەگەر لە یەک شوێنێک لە جێگایەک لە قورئانی پیرۆز لە سورة القصص، وهو قوله تعالى: ولما ورد ماء مدين. کاتێک موسى عليه الصلاة والسلام گەیشتە ئاوی مەدیەن، واتە گەیشتە سەر ئاوێک، نەک چوو بێتە ناوەڕاستی دێیەکە یان شارەکە، یعنی دخولی مەدینە نەبوو. لە سەرەتای ئەوەی کەوا لە دەستی فیرعەون ڕای کرد، موسى عليه الصلاة والسلام بەرەو کوێ هەڵهات؟ مەدیەن، شاری مەدیەن. کە کەوتە ڕێ، ولما ورد ماء مدين، فەرمووی چی؟ إلا الكليم فهجم. بە معنای چی دێ؟ يعني أشرف ووصل إليه، يعني کاتێک گەیشتە سەر ئاوەکە، بیرەکە، يعني القرب، بە معنای قرب دێ، نزیک بوونەوە، نەک دخول. بە معنای چی دێت؟ نزیک بوونەوە، يعني أشرف ووصل إليه وليس دخولا حقيقيا. نسرا ولا إخوتان ونيا خديجي ليدن. أشرف ووصل إليه وليس دخولا حقيقيا. بويا فرمويشي الناظم فهجم، يعني فقرب، نزق بونوا. كاتيك موسى عليه الصلاة والسلام نزق بو لبيرك ووجد عليه أمة من الناس، خەڵکانێکی بینی لەسەر ئەو بیرە ئاوی مەڕەکانیانەدا، مەڕوماڵاتیان هەبوو. ووجد من دونهم امرأتين تذودان، و دوو کچۆڵە و دوو ئافرەتی بینی لە دوورەوە تێکەڵی پیاوان نابوون بۆی مەڕەکانیان ئاودن. قال ما خطبكما، ئەو بۆ ئێوە ناچن ئاوی مەڕەکانتان بدەن؟ قالتا لا نسقي حتى يصدر الرعاء وأبونا شيخ كبير. وتی ئێمە ئافرەتین و کچین، تێکەڵ ئەو پیاوانە نابین، شوان بوونەوانش، باوکێکی پیر و بەتەمەنیان هەبوو، دیارە برایان نەبووە یارمەتی دەریان بێت. ئەمەش بەڵگەی لەسەر ئەوەی کە ئافرەتان دروستە ئیش و کار بکەن، بەڵام بە شروطی خۆی و ضابطی خۆی.. ئەو تا شوانێتیان کردە بەڵام زۆر بە شەرم و بە حەیا بوونە. کەواتە دەبێ ئافرەتانمان چاو لە کێ بکەن؟ لەو ئافرەتە بە شەرم و حەیانە بکەن کەوا خوای پەروەردگار لە قورئان باسی کردووە. ئایا وأبونا شیخ کبیر مەبەست پێی کێیە؟ شوعەیبە یان پیاوێکی صاڵح بووە؟ قەولی ڕاجح شوعەیب نییە. هەندێک ئەڵێن شوعەیب بووە، هەندێک دەڵێن پێغەمبەر شوعەیب بووە. بە هەر حاڵ شاهید لەم ئایەتە چییە؟ ولما ورد ماء مدین. ئەها کاتێک موسا عەلەیهی سەڵات وسەلام پێیان دەفەرمێ ما خەطبکما، ئەو بۆ ئێوە ئاوها ئاو ڕاناکێشن لە بیر بیدەنە مەڕەکانتان. تەبەن موسا مەبەستی ئەو بوو یارمەتیان دا. ئەوە بوو فسقا لهما، چوو سەر قەباغی بیرەکەی لادا کە بە چەند پیاوێک ئەو سەر قەباغە لاچوو، بەڵام ئەم لایدا. دوایەوە ئەم ئافرەتانە سەی چەند ژیر و عاقڵن بۆ ئەوەی مەجالی پرسیار تر نەکات. قال وأبونا شيخ كبير، یعنی لێرە بیبڕۆتەوە. هەندێک کەس هەیە پرسیارەکە بەس بۆی قسەکە لەگەڵ کێ لەگەڵ ئافرەتە قسە دروست دەکات، ئەی ماڵت لە کوێیە، ئەی وەزع چۆنە، ئەوێ قسەی پێ بکات چاتی لەگەڵ ئاکات، بەڵام نە. قال وأبونا شيخ كبير، یعنی ئەگەر پرسیار باوکشم بکەی ئەو ئێمە جواب دەدەنەوە بۆ ئیتر مەجال پرسیارتر نەبێت. ئافرەتی بە شەرم و حەیا چۆنە؟ دەبێ ئینسان ئاوا بە شەرم بێ، بە حەیا بێت، لە خوای گەورە بترسێت. کەواتە قورئان لە قورئانی پیرۆز کەلیمەی الورود بە دوو مانا هاتووە. مانای یەکەم الدخول، مانای دووەم ئەشرەفە ووەسەڵە، بە معنای قوڕب دێ، گەیشتن نەک چوونە ژوورەوە. قال الزجاج رحمه الله العرب تقول وردت ماء كذا ولم تدخله، واتە ورد ما وردت، لا ئێوەش وردتە ماء كذا، کەواتە ولم تدخله یەعنی نەچووە ژوورەوە، کەواتە نێزک بووە لێی. وقال الله عز وجل ولما ورد ماء مدين وتقول إذا بلغت بلغت البلد إذا بلغت البلد ولم تدخل قد وردت بلد كذا وكذا، يعني بمعنى نزیک بوونەوە نەک چوونە ژوورەوە، ئەوەی کە لە ئاەتەکە هاتە. وقد وردت مفردة الورود في القرآن الكريم بمعنى الدخول في أربعة مواضع، لە چوار جێگا لە چوار شوێن بە معنای دخولات. الموضع الأول قوله تعالى يقدم قومه يوم القيامة. کێیە يقدم قومه؟ فرعون. فرعون عليه لعائن الله لە ڕۆژی قیامەت دەکەوێتە پێش قەومەکەی، ئەتباعەکانی، شوێنکەوتوانی فرعون، ئەیانباتە سەر کۆ؟ فأوردهم النار، ئەیانباتە ناو ئاگر. یعنی لە جیاتی ئەوەی بیانباتە سەر ئاو تێنێکی ئیسراحەت، ئەیانباتە کۆ؟ ئەیانباتە سەر ئاگر، داخلی ئاگریانەکە. خوای تعالی فەرمێ فأوردهم النار وبئس الورد المورود. خراپترین سەرەنجام و شوێن و جێگا و ڕێگا ئەو شوێنەیە کە داخلی ئاگری دۆزەخە بی، خوا پەنامان بدات. الموضع الثاني قوله تعالى وإن منكم إلا واردها وكان على ربك حتما مقضيا. وإن منكم واتا هیچ کەس لە ئێوە ڕزگاری نابێت ئللا دەبێ داخڵ بێت. داخڵی چی؟ واتا بچێتە سەر پردی سیڕات، نەک داخڵی ئاگری دۆزەخ بێت. وإن منكم إلا واردها، يعني واردها پردی سیڕاتە، ئەو پردەی کەوا لەسەر پشتی دۆزەخە. پردی سیڕات لەسەر جەهەنم داندراوە، یعنی چۆن ئەمە جەهەنم بێ و پردێک لەسەری بێت. وإن منكم إلا واردها، خوای تعالی فەرمی هەمووتان دەبێت لەسەر ئەو پردە بپەڕێنەوە، مسلمان و کافر، ئیماندار و بێ ئیمان. بەڵامی ترەوە ئیماندار بوو، پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمی هەیە. چاوتروکانێک دەپەڕێتەوە، هەیە نا خاوترە، هەیە بە زگە خشکێ، بەپێی ئیمان و عەمەلە ساڵحەکەیەتی. هەشا کەوێتە خوارەوە. كان على ربك حتما مقضية ئەو وعد و بەڵێنی خوای پەروەردگارە دەبێ تێبپەڕێن یاخود داخڵی پردی سیڕات بن. وموضع والموضع الثالث قوله تعالى إنكم وما تعبدون من دون الله ئەوەی ئێوە دەیپەرستن جگە لە خوای پەروەردگار هاواری پێدەکەن و دەیکەن بە تکای خۆتان و پشتی پێدەبەستن و حەیوانی بۆ سەرەبڕن لە غەیری خوا ئەوانەی کەوا ئێوە دەیانپەرستن و ئێوەش لەگەڵیان حەصەب و جەهەنەم ئەنتم لەها واردون هەر هەمووتان بۆ کۆ دەبنە سوتەمەنی ئاگری دۆزەخ داخلی دۆزەخە بن. کاتێک ئەم ئایەتە دابەزی یەکێ لە مشریکین وتی زۆر چاکە کەوا بێت نەساڕا کێ دەپەرستن؟ عیسا. ئەی یەهود کێ دەپەرستێ؟ عوزەیر. کەواتە جوولەکە ئەوانەی کە بێباوەڕن بە محەممەد صلی الله علیه وسلم کە عوزەیریان پەرست وتیان کوڕی خوایە و ئەوانەشی کەوا عیسا پەرست بوون ئەوانش بۆ دۆزەخ و عیساش بۆ دۆزەخ ئەچێت. جولەکەکانش بۆ دۆزەخ ئەچن و عوزەیرش بۆ دۆزەخ ئەچێ. ئەمە شوبهەیە یان نا؟ ئەم خەبەرە بڵاو بۆوە. خوای تەعالا دوابەدوای ئایەتە ئایەتی داگرت. فەرمووی چی؟ إن الذين سبقت لهم منا الحسنى أولئك عنها مبعدون. ئەوانەی کەوا لەسەر ئیمان و عەمەلی صالح و تەقوا و حوسنا و چاکەکار بوون، اولئک عنها مبعدون، ئەوانە داخڵ نابن، ئەوانە داخڵ نابن. لە فەرموودە هاتووە ئەوانەی کەوا خۆریان پەرستووە لە ڕۆژی قیامەت خۆرەکەوێتە پێشیان بۆ ناو دۆزەخ، ئەوانەی کەوا مانگیان پەرستووە مانگەکەوێتە پێشیان بۆ ناو دۆزەخ. ئەتباعەکانیشی ئەوانەی کەوا لات و عوزا و مەناتیان پەرستووە دەبنە چی؟ پێشەوایان، قدوەیان لە ڕۆژی قیامەت و هەمووی بۆ ناو دۆزەخ. بەڵام ثم ننجي الذين اتقوا ونذر الظالمين فيها جثيا، ئەوەی کە متەقی بوو، خواناس بوو، پێغەمبەر بوو، ئەوانە ناخرێن ناو ئاگری دۆزەخ، چونکە ئەوان خەڵکیان بانگ نەکردووە بۆ لای عیبادەتی خۆیان، بەڵکو خەڵکیان هانداوە کە خواپەرستی کەن. ما قلت لهم إلا ما أمرتني به أن اعبدوا الله ربي وربكم. عیسا علیه الصلاة والسلام ئاوها بانگەوازی قەومەکەی کرد. الموضع الرابع قوله تعالى لو كان هؤلاء آلهة ما وردوها وكل فيها خالدون سورة أنبياء. ئەوانەی کەوا ئێوە دەیپەرستن جگە لە خوای پەروەردگار ئەگەر خوا بوونایە ئێستا لەگەڵ ئێوە ئامادەی دۆزەخ نابوون. لو كان هؤلاء آلهة، ئەوانەی کەوا ئێوە پەرستان لە دنیا دارە، بەردە، قەبرە، مەحەجەرەیە، هەرچییەکە، ئەگەر ئیلاه بوونایە و خوا بوونایە و پەروەردگار بوونایە، ئەی چۆن ئەوە ئەمڕۆ لەگەڵ ئێوە ئامادەن لە ناو دۆزەخە ئەسووتێن و ئەبنە سووتەمەنی دۆزەخ؟ کەواتە چین؟ ئالیهە نین، خوا نین. شاهد لەم ئاەتە چییە؟ ما وردوها يعني چی؟ ما دخلوها بمعنى دخول دي. وقوله فاستتبع الخبر أي اطلب من الأخبار ما يدلك على ذلك، يعني داوا بکە ئەو خەبەرانەی کەوا يدلك على هذا على هذا الفهم. کەواتە ئەمانی کە باسمان کرد دلیل و بەڵگەن لەسەر چی؟ ورود بمعنای دخول دێت، إلا لێک شوێن بمعنای قرب دێ. وما جاء عن ابن عباس قد يرد الشيء ولا يدخله. جاری وایە یەرید یعنی نێزگە بێتەوە لێی بەڵام داخڵ نابێت. كقوله تعالى ولما ورد ماء مدين وجد عليه أمة من الناس يسقون. ووردت القافلة البلد ولم تدخله ولكن قربت منه. فەرمووی چی؟ نزیک بووە لێی. ومعنى الورود قال الراغب الورود أصله قصد الماء ثم يستعمل في غيره. ئەوەی کە باسمان کرد ئەوەیە هەر کەواتە ئێستا تێگەشتین کەلیمەی الورود کاکە ڕەشید بە معنای چی دێت؟ بە دوو معنا دێت. یەکەم بە معنای دخول ئافریم القرب نزیک بوونەوە ئافریم. إذن نأتي إلى الكلمة الثانية الريب. الريب وكل ريب بشك فسروه سوى ريب المنون فكيد الدهر ما خطرا. يعني كل ريب في القرآن الكريم فمعناه الشك. لە هەر شوێنێکی قورئان کەلیمە و وشەی ڕەیبتان بینی، الڕەیب بە معنای شەک دێ، گومان، بە معنای گومان دێت. إلا موضعا واحدا في سورة الطور، إلا لە یەک شوێن لە سورەتی الطور بە معنای چی دێت؟ كيد الدهر وحوادثه. كيد الدهر وحوادثه واتە ڕووداوی سەخت و ناخۆش. كيد الدهر ڕووداوێکی ناخۆش، ڕووداوێکی سەخت. كيد الدهر وحوادثه وهو قوله تعالى لە کوێیە؟ لە سورەتی الطور أم يقولون شاعر نتربص به ريب المنون كما فسره بهذا مجاهد لتفسير طبري قرطبي وەرگیراوە. قوڕەیش لە دار الندوە کۆبوونەوە، پەرلەمانی خۆیان ناوی چی بوو؟ دار الندوە بوو، پەرلەمانی قوڕەیش مشرکین. بەڵام پەرلەمانی مسلمانان ناوی چی بوو؟ دار الأرقم بن الأرقم، لە ماڵ ئەرقەم بن الأرقم لەوێ کۆبوونەوە. مشرکین لەوێ کۆبوونەوەی خۆیان نەکرد، بیان ویستایە إذ يبيتون ما لا يرضى من القول، بە شەو دانیشتن کۆبوونەوەیان نەکرد، تەخطیط و پلان بۆ ئەوەی چۆن سەحابەکان و پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لەناو بەرن. شەمشەمە کۆرەکان بە ڕۆژ چاویان بە ڕووناکی هەڵنایە، دائما لە شەو، دائما ئەوانەی کە مجرمن، ئەوانەی کافرن، ملحدن، لە شەوا تەخطیتەکەن، پلاندانن، بە ڕۆژش تەنفیزێکن، بە ڕۆژش تەنفیزێکن. ئیجتیماعیان کرد، کۆبوونەوەیان کرد چۆن محەممەد صلی الله عليه وسلم لە خشتە بەرین، ناشرینی کەین، بیکوژین، لە ناوی بەرین. أم يقولون شاعر نتربص به ريب المنون. وتیان هەندێکیان وتیان بابی بێستینەوە، بابی بەستینەوە، یعنی کۆت و زنجیری کەین هەتا ئەمرێ. وتی پێمان ناکرێ. قەومەکەی خزم و ناسیارەکانی ئەوانەی کەوا دیفاعی لێکەن، بە تایبەت ئەبوو طالبی مامی، ناتوانینەوە بکەین بیبەستینەوە. ئەم یەقولون شاعر، وتیان چییە؟ ئەمە شاعرە. ئەو جا وتیان ئەمە وەکو شاعرانی پێش خۆی نەتەرەبەص به ڕەیب المەنون، یعنی چاوەڕێکەن هەتاکو بە حادیسەیەک، بە ڕووداوێکی ناخۆش لە ناوەچێ، وەکو چۆن شاعرانی پێش خۆی لە ناوچوو، هەر وەکو چۆن شاعرانی پێش خۆی لە ناو چوو. کەواتە چاوەڕوان بن هەتا ڕووداوێکی نەخوازراو، ڕووداوێکی سەخت بەسەریا بێت و لە کۆڵمان بێتەوە، مەگەر ئاوا لە کۆڵمان بێتەوە محەممەد صلی الله عليه وسلم داوەکی. کەواتە شاهد لێرە چی بوو؟ فەرمووی چی؟ ڕەیب المەنون. ڕەیب المەنون یعنی چی؟ ڕووداوی سەخت و ناخۆش، بەڵام لە هەموو قورئانە بە معنای شەک دێ، الشك. وقد وردت مفردة الورود. في القرآن الكريم بمعنى الشك. نووسێتی مفردة الورود غەڵەتە بنووسن مفردة الريب. ئەوە هەڵەی چاپیە لە مەطبعە. نا ئێوەش ورودە؟ نا ئێمە لە کەلیمەی ڕەیبین ورودمان تەواو کرد. وقد وردت مفردة الريب في القرآن الكريم بمعنى الشك في مواضيع كثيرة يعني في مواضع كثيرة ومنها قوله تعالى ذلك الكتاب لا ريب. ئەتوانی لێرە بوەستی. ذلك الكتاب لا ريب. ئەنجا فيه هدى للمتقين. ئەم قورئانە لا ریب هیچ گومانی تێدا نییە نە گومانی لە خەبەرەکانە ئەخباری ناو قورئان هەمووی چییە ڕاستن گومانی تێدا نییە و ئەحکامەکانشی شەکی تێدا نییە هەمووی لەلایەنی خوای پەروەردگارە هەموو حکمێک هەموو یاسایەک هەموو بڕگەیەک هەموو ئاەتێک هەموو خەبەرێک هەموو قسەیەک هەمووی بێگومان ڕاست و ڕەوان و حەقیقەتی هەیە، هیچی ئەفسانە نییە و و درۆ نییە و هەڵبەستراو نییە. کەواتە قورئان ذلک الکتاب لا ریب فیه لا ریب فیه یعنی چی لا ریب؟ در بە معنای شەک دێ بە معنای شەک دێ ئاگاداری دەرسەکەت بە. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. ئەم قورئانە چییە؟ هیدایەتە. ئەگەر بمانەوێ هیدایەت وەربگرین لە سەرچاوە لە کوێ وەرەگرین؟ لە قورئان. ئێستا ئەگەر کەسێک بێوێ ئاوێکی ساف و سازگاری خۆش بخوات دەچێت لە کوێ ئاوەکە هەڵەگرێت؟ لە سەرچاوەکەی. بەڵام ئەوەی کەوا لە سەرچاوە دێتە خوارەوە ئەو پاکە نییە وەکەوەی مەنبەعە سافیەکەی لەسەرەوەیە. کەواتە بۆیە زانایانە فەرموون دائیمە لە سەرچاوە بڕۆ سەر مەصدەر، مەصدەر سەرچاوە لەوێ پاکە ساف هیچ لێڵێکی تیا نییە زۆر پاک و تامی خۆشە بەڵام کە هاتە خوارەوە چی لێ دێت؟ لێڵە بێت تێکەچێت. مەنبەعە سافەکە لە سەردەمی کێ بوو؟ پێغەمبەری خوا صلی الله علیه و سلم. لە دوای پێغەمبەری خوا صلی الله علیه و سلم سەحابە چی لێ هات؟ لێڵی تیاکەوت. فیه دەخەن، هاوەکو لە حەدیسەکەی حوذەیفە هاتە، دەخەنێکی تایە، لێڵێکی تایە، دووکەڵێکی تایە، غەبەشێکی تایە، ساف نییە. حتا بڕۆ تا قیامەت هەر بەرەو کوێ ڕات؟ بەرەو لێڵی ئەڕۆت. بەڵام کە چوویتە سەرچاوەکە لێوەوە بیخۆرەوە. کەواتە بگەڕینەوە بۆ کۆ سەردەمی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دیندارێتی بکەین. وقوله تعالى ربنا إنك جامع الناس ليوم لا ريب فيه. ربنا إنك جامع الناس ليوم لا ريب فيه. أي پەروەردگار ئەوە تۆی بەهێز و بەتوانای کە خەڵکی هەموو مەخلوقات کۆ دەکەیتەوە بۆ ڕۆژێک کە لا ڕەیبە فیه یعنی لا شەکە فیه هیچ گومانی تێدا نییە. ئەو ڕۆژە کوێیە؟ کەیە؟ ڕۆژی قیامەتە و لە ساحەی مەحشەرایە. خوای پەروەردگار هەر هەمومان کۆ دەکاتەوە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە فەرموودەیەکا فەرمێ والله لتبعثن لتبعثن كما تنامون. چۆن ئەخەون و پاشان هەڵەسن لە خەو زیندوو دەبنەوە، واللهی ڕۆژێک ئێوە مردوون خوای گەورە زیندووتان دەکات. خوای پەروەردگار زیندووتان دەکات. ومعنى الريب قال ابن فارس الراء والياء والباء أصل يدل على الشك أو شك وخوف، یان خوفش لەگەڵی بەهەر حاڵ مفردە و کەلیمەی شەک الريب لە قورئانە بە معنای شەک دێ، ئیلا لە یەک شوێنە ڕەیب المەنون بە معنای ڕووداوی ناخۆش و نەخوازراو. الزکات کەلیمەی زەکات. زەکات سێ جۆر زەکاتمان هەیە. الزکوات الثلاث. زکات المال، زکات النفس و زکات البدن. ئەو لای ئێوە نییە، بینووسن لای خۆتان. زکات المال یەکەم، دووەم زکات النفس، سێیەم زکات البدن، زکاتی لاشە، سێیەم زکات البدن. البدن ئێستا دێین لەگەڵ شەرحی هەموومان بۆ ڕوونەبێتەوە. قال الناظم وحيث جاء زكاة في الكتاب فأولنه بالمال. دەفەرمێن لە هەر شوێنێک لە هەندێک شوێنی قورئان زەکات بە مەعنای ماڵ دێ، زەکاتی ماڵ، ئەمە صنفی یەکەمە، زەکات المال. إلا ما قد استطر في توبة وكذا في مريم فبطهر. دەفەرمێ لە دوو جێگای قورئان لە سوڕەتی تەوبە و سوڕەتی مەڕیەم بەچی تەفسیری کە؟ بطهر، واتە زەکات النفس، بە معنای زەکات النفس دێ، پاکی نەفس، یعنی طهارة النفس، طهارة النفس. قال الناظم كل ما ورد من لفظ الزكاة في القرآن الكريم فمعناه زكاة المال إلا في موضعين جاء بمعنى الطهر يعني طهارة النفس. كواتا زكاة مال من هي وزكاة نفس من هي. أما زكاة بدن آية لقرآن وارد بويا خوي تعالى فرمي قد أفلح من زكاها. لتفسيرهم آية هندي لمفسرين فرمون واتا هر كسيك زكاتي سرفترة دركا، طبعا زكاة البدن ما بس بي زكاة الفطرة، واتا سرفترة هر كسي سرفترة دركات أو قد أفلح، أو كسا سرفرازة براوية، أو كسا سرفرازة براوية. كيوا تفسير عمر كري عبد العزيز، عمر كري عبد العزيز رحمة خوي پروردگاري لبيت. لسورة توبة خوي تعالى فرمي خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم. أي محمد صلى الله عليه وسلم خذ، خذ چه فعلك؟ فعل أمر عافرم. كواتا أي محمد صلى الله عليه وسلم ورقر ليان بصيغي أمر هاتا. كواتا زكاة دان واجبة، سنة مستحب نییە بڵێ وەڵا کاکە ئەگەر بیدەی خوا خێرە بنووسێ ئەگەر نەشیدەی ئاساییە. نە، زەکات ڕوکنێکە لە ئەرکانەکانی ئیسلام. ئەفەرمێ لێیان وەربگرە خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها. أي محمد صلى الله عليه وسلم لێیان وەربگرە صدقة أو صدقة مەبەستی پێی چییە؟ الصدقة الواجبة، صدقة واجب. چونکە صدقة مانەیە سنەتە مستحبە و صدقەش مانەیە واجبە فەرزە. لێرە مەبەستی کام صدقەیە؟ الواجبة، صدقة واجبة. خذ من أموالهم صدقة تطهرهم. بو أم صدقيان لورقري هم نفسيان و دڵ و دەرونیان پاکەکەیتەوە، چونکە هەر نەفسێک پارەی هەبوو زەکات دەرنەکات ماڵ نەبەخشێ، ئەو نەفسە چییە؟ پیسە. ئەو نەفسە نەفسێکی شەحیحە، ڕەزیلە، بەخیلە. بەڵام کە زەکاتی دەرکرد نەفسەکەت پاکە بێتەوە، یەکەم نەفست پاکە بێتەوە. فەرمووی وتزكيهم بها، وهروها طهارة النفس، وهروها طهارة المال. ببورن لێرە بەس پێ چییە؟ طهارة المال، ماڵەکەشیان پاکە بێتەوە. یعنی هەر ماڵێک زەکاتی لێ دەرنەکەی ئەو ماڵە چییە؟ پیسە. بۆیە هەندێک لە زانایان لە تەفسیری ئەم ئایەتە پێیان وایە زەکات هەتا بتوانی وەری نەگری. بۆ؟ چونکە پیسی ماڵە دەرەکرێت، پیسی ماڵە دەرەکرێت. ئینسان دائمە هەوڵدا اعتماد کاتە سەر چی؟ وكان نبي الله داود يأكل من عمل يده. ئینسان دەبێت کەسابەت کە ئیش کات و اعتمادی لەسەر خۆی بێت، تەوەکول کاتە سەر خوا. وئیلا ئەگەر زەکاتش وەرگرێت دروستە مادەم فەقیرە مسکینە، بەڵام بۆ فەرمووی تزەکیهم، کەواتە هەر ماڵێک زەکاتی لێ دەرنەکەی بە پیسی ئەمێنێتەوە، بە کەنز ئەمێنێتەوە. والذین لا يكنزون الفضة والذین يكنزون الذهب والفضة ثم لا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم. فەرمووی وصل عليهم. وصل عليهم يعني چی؟ کەواتە لێرە الصلاة بمعنى الدعاء، ئەم معنى لغویەکەیەتی. وصل عليهم يعني ادعو لهم. کەواتە ئەگە کەسێک چاکەی لەگەڵت کرد، پارەی پێتدا، سەدەقێ، خێرێک، ئیحسانێک، بڵێ چی؟ بڵێ یا ڕەبی خوای گەورە بەرەکەت کاتە ناو ماڵەکەت، دوعای خێری بۆ بکە. ئاوا وصلی علیهم، ئێمەش دەبێ دوعای خێریان بۆ بکەین. کەسێک دێ زەکاتێک دەداتێ، سەدەقەیەک دەداتێ، چاکەیەکت لەگەڵاکە، تۆش دوعای خێری بۆ بکە لە بەرامبەرە. کەواتە ويزكي وتزكيهم بمعنى چی دێن؟ طهارة، طهارة المال، کەواتە زەکات المال لێرە. وثانيهما وتزكيهم طهارة نفس نەک طهارة المال. وتزكيهم ئاگادار بن، طهارة النفس یعنی نەفسەکەی پاکە بێتەوە. کەواتە هەر ماڵێک هەر نەفسێک زەکات دەرنەکە نەفسی پیسە، و ئەوەشی کە وتمان هەر ماڵێکش زەکاتی لێ دەرنەکەی ئەو ماڵە پیسە، ئەوەش هاتووە ئەو تەفسیرە. بەڵام لێرە مەبەست پێی چییە؟ طهارة النفس، کەواتە مەبەستی پێی زەکاتی نەفسە. وثانيهما في سورة مريم وهو قوله تعالى وحنانا من لدنا وزكاة وكان تقيا. وڕەحم و سۆزی ئێمەیە، خوای تەعالا فەرمێ ڕەحم و سۆز و بەزەیی ئێمەیە، واتە لانی خوای پەروەردگارە پاکێتیمان پێیدا. وحنانا من لدنا وزكاة، زەکات یعنی چی؟ پاکێتی، پاکێتیمان پێبەخشی بە کێ؟ یحیی، ئافەرین. یا یحیی خذ الكتاب بقوة وآتيناه الحكم صبيا وحنانا من لدنا وزكاة وكان تقيا. یحیی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام لەناو کەوتنە دوایە بیکوژن، خۆی کردە ناو دارێکە، بە دارەکەوە بڕیانەوە، بە دارەکەوە بڕیانەوە دژمنانی دین. وكان تقيا. ويضاف إلى ما ذكره من هذه المستثنيات مواضع أخرى أتت بمعنى الطهر، بمعنى الطهر ديت واتا زكاة النفس. الموضع الأول قوله تعالى يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم. أما دعاي كي إبراهيم عليه الصلاة والسلام لسورة البقرة ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك. أي پروردگار پێغەمبەرێکیان لێ هەڵبژێرە کەوا ئیشی ئەم پێغەمبەرە چی بێت؟ يتلو عليهم آياتك، بۆ ئەوەی قورئانیان بەسەرا بخوێنێتەوە، حفظا وتلاوة، قورئانیان بۆ بخوێنێتەوە، پێیان لەبەر بکات. يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة. وفێری چیشیان کە؟ فێری کتابیان کە. مەبەست پێی چییە کتاب؟ قورئان، فێری قورئانیان کە. بۆ ناو نرا کتاب؟ لأنه مكتوب في اللوح المحفوظ ولأنه مكتوب بأيدي في صحف الملائكة. ويعلمهم الكتاب. کەواتە قورئان. پێویستەکە بیخوێنینەوە فێربین و پێویستەکە لەبەری کەین و پێویستەکە فێری بین چی لە ناو قورئانە هەیە. فێربوون، فێر بە قورئان بزانم چی تایە، ئەحکامەکانی، خەبەرەکانی، چیرۆک و بەسەرهاتەکانی. ئەوەتا پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم ئەمانی بۆ سەحابە خوێندۆتەوە، خەبەری تایە، ئەحکامی تایە، قسە و بەسەرهاتی تایە. بیخوێنەرەوە، فێر بە. ویعلمهم الکتاب والحکمە. حیکمە یعنی چی؟ دوو تەفسیری هەیە، هەندێک لە مفەسیرین فەرموون دانایی، بەڵام زۆری ناڵێن چی بە معنای سنت دێت، بە معنای سنت دێت، واتە فێری قورئان و سنتیان کە. وەیوزەکیهم و پاکیانش کاتەوە لە چی؟ لە تاوان. دڵ و دەروونیان پاک کاتەوە لە چی؟ لە تاوان، لە شرک، لە مەعسیەت، لە بیدعە، لە کوفر. وەزیفەی پێغەمبەران ئەوەیە. کەواتە شوێنکەوتەی پێغەمبەرانش هەمان وەزیفە دەبێ هەڵگرن. یتلو علیهم آیاته، قورئانیان بۆ بخوێننەوە. وەرە نەوەکانت فێرکە، قورئانیان پێ لەبەرکە. ویعلمهم الکتاب والحکمە، فێریان کە قورئان چییە، تەفسیری قورئان، فێری حیکمەیان کە. و هەوڵدە دڵ و دەروونی ئەو خەڵکە پاک کەرەوە لە تاوان. کەواتە داعی و بانخواز دەبێ لەناو ئەو بازنەیە بخولێتەوە. بەڵام زۆربەی دوعات ئێستەوەن نا، زۆربەی دوعات لەگەڵ شەقامان، شەقام و جەماهیری فەیسبوک چیانەوێ ئەویان بۆ بکەین، مەشغوڵ ئەوەن بەداخەوە. بەڵام ئەو داعیانی کەوا لەسەر مینبەر خەڵکیان مەشغوڵ ئەوە کردو و پەیامێکمان هەیە بۆ وەزیری کارەبا، پەیامێکمان هەیە بۆ وەزیری بەلەدیە، بۆ مدیر بەلەدیە، نازانم بۆچی. کاکە مەکە ئیش تۆ بە قوربان، پەیامت هەیە خیتابێک بنێرە بۆی، بڕۆ سەردانی کە. لەسەر مینبەر نابێ ئاوها پەیام بنێری، هەڵەیە. وەرە خەڵک فێرکە. ویعلمهم الکتاب والحکمە، فێری حیکمەیان کە، فێری سوننەتیان کە و حەدیثی پێغەمبەری خۆیان بۆ باس کە صلی الله علیه وسلم، فێری قورئانیان کە، قورئانیان پێ لەبەر کە، قورئانیان بۆ بخوێنەوە. طبعا هەفتەیە ڕێک مزگەوتەکەی ئیهمال کردووە، بەرنوێژی تیا ناکات. ئەی ناسم جمعە بە جمعە دێ بە 5 دقە بە 6 دقە خطبەیەکەدا، 6 دقە 10 دقە چارەگیە. پەیامێکم هەیە نازانم بۆ مدیر بەلەدیە، پەیامێکم هەیە بۆ مدیری ئاو، ئاو ئاوەڕۆ نازانم چی. لە کاتێکە چی وازی لە چی هاوردۆ؟ وازی لە قورئان هاوردە، وازی لە قورئان هاوردە بەو معنایی کەوە فێری خەڵکەکە فێری قورئان و تەفسیر ناکات، فێری حەدیسی ناکات. خەڵکەکە دڵ و دەروونیان خەڵک غەرق بۆ لە تاوان، تازە بە تازە بە دوای کارەبا و نەوتی خەڵکە گەڕی. ئەم بەڕاستی هەڵەیە. الموضع الثاني كما أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا ويزكيكم. پێغەمبەرێکمان بۆتان ناردە، فيكم رسولا منكم، پێغەمبەرێکمان بۆتان ناردە و لە خۆتانە، منكم یعنی وەکو ئێوە بەشەرە، لە جنسی خۆتانە، گۆشت و خوێنە، عەرەبە، لە قوڕەیشە، ئەیناسن. يتلو عليكم آياته آياتنا ويزكيكم، و پاکتانەکاتەوە لە چی؟ لە تاوان. پاکتانەکاتەوە لە تاوان. الموضع الثالث ولا يكلمهم الله يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب أليم إن الذين يكتمون ما أنزل الله من الكتاب. ئەوانەی کەوا کەتمی ئەو علمە دەکەن کە خوای پەروەردگار دایگردووە لە کتاب. ئەوانەی کەوا کێ بوون؟ لە تەورات و ئینجیل باسی محەممەد کرا، صفاتی شاردیانەوە گاور و جوولەکە. خوای تەعالا فەرمووی ئەوانەی کەوا کەتمی ئەو حەقەیان کرد، ما أنزل الله من الكتاب. ئەمانە لە ڕۆژی قیامەت خوای تعالی چۆن مامەڵەیان لەگەڵاکات؟ لا يكلمهم الله يوم القيامة خوای گەورە تەماشایان ناکا واتە تووڕەیە لێیان. ولا يزكيهم پاکیانش ناکاتەوە لەو تاوانە. ولهم عذاب أليم عذابێکی بە ئێشیان بۆ ئامادە کراوە. الموضع الرابع قوله تعالى ذلكم أزكى لكم وأطهر والله يعلم وأنتم لا تعلمون. طبعا بۆیە دایمە پێش ئاەتەکە باسەکەین بۆی تێبگەن سیاقی ئەم ئاەتە معنای چییە؟ ئێستا ذلكم أزكى لكم ئەمە پاکترە بۆتان ئاخر چی؟ سەرەتا ئاەتەکە فەرمێ خوای تعالی باسی ئەحکامی طلاقەکە دەفەرمێ وإذا طلقتم النساء فبلغن أجلهن دەفەرمێ کاتێک ئافرەتێکتان طلاقدا فبلغن أجلهن واتە عیددەکەیان تەواو بوو. ئەجەل یعنی عیددە. عیددەی ئافرەتی مطلقە چەنە؟ ثلاثة قروء سێ قورئە یعنی سێ جار پاک بێتەوە لە سووری مانگانە عیددەکەی تەواو بێ بۆی هەیە شوو بکاتەوە. ئەفەرمێ فلا تعضلوهن أن ينكحن أزواجهن إذا تراضوا بينهم بالمعروف. فلا تعضلوهن یەعنی ڕێگریان مەبن، ڕێگریان مەبن یان ڕێگریان لێ مەکەن بەوەی کەوا جارێکی تر شوو بکەنەوە. سەبەب نزولەکەی چی بوو؟ مەعقیلی کوڕی یەسار خوشکەکەی تەڵاق درا، خوشکەکەی تەڵاق درا لە تەڵقەی یەکەمی دووەم بوو، یەکەم و دووەم پێوتێ بەینونە سوغرا، ئەگەر بێت و ئەم ئافرەتە عیددەکەشی تەواو بوو بۆ جاری دووەم ئەتوانێ مێردەکەی بێ داخوازی بکات مێردی یەکەمی دروستە چونکە لە تەڵقەی یەکەم و دووەمە ئەگەر تەڵقەی سێم بێ فلا تحل له من بعد حتى تنكح زوجا غيره دەبێ ئەم ئافرەتە شوێت ترکا بچێتە لای پیاوێتر لە دوای شەش مانگ ساڵێ دوو ساڵ 10 ساڵ مرد پیاوەکەی ئەو جاتوانانی بگەڕێتەوە بۆ پیاوی یەکەم شوی پێ بکاتەوە. مەعقیلی کوڕی یەسار پیاوەکەی هاتەوە داخوازی ئافرەتەکە عیدەشی تەواو ببوو هاتەوە داخوازی وتی نایدەمەوە توڕە بوو لە زاوەکەیان کێشەیەک ڕوویدا بوو وتی بە هیچ شێوەیە نایدەمەوە خوای تعالی ئەم ئایەتەی داگرت فەرمووی فلا تعضلوهن أن ينكحن أزواجهن إذا تراضوا بينهم بالمعروف ئێ مادەم هەردوو تەڕەف ڕازیە ئافرەتەکەش مەیلی بەلای پیاوەکەیەتی بگەڕێتەوە ئێ تو بۆ بیتە ڕێگر؟ هەنێکەن ڕێگرن نا خوای تعالی فەرمی ڕێگر مەبن فلا تعضلوهن ئەمە یەک یان بەو معنایی ئافرەتی وایە تەلاق ئەدرێت تەواو عیدەشی تەواو بووە سێرەکەی باوکەکەی نایەلێ شوو بکاتەوە یان مێردی یەکەمی کە تەڵاقی داوە لەسەر یەکە تهدیدی ماڵی غەزور ئەکات هەر کەسێک بچێتە داخوازی ئەم ئافرەتە ئەیکوژم ئێ نابێ ڕێگر بی تەواو تەڵاقت نەدا لە عیسمەتی تۆ نەما ئەم ئافرەتە حەقی خۆیەتی شوو بکاتەوە هەروەکو چۆن پیاو پێی خۆشە و حەزەکە ژن بێنێ ئافرەتش وایە دەی فلا تعضلوهن ڕێگر مەبن لە شووکردنی ئافرەتان با شوو بکەن مادەم خۆیان ڕازین اذا تراضوا بينهم بالمعروف کەواتە دوایی پەروەردگار فەرمووی چی کە ئەم کارە ئەنجام دەن ذلكم أزكى لكم ئەمە پاکترە بۆتان ئەمە پاکە هەم بۆ ئافرەتەکە پاکە هەم بۆ پیاوەکە پاکە هەم بۆ کەسوکارەکەش پاکیە بەڵام ئەگەر ئافرەت ڕێگر بی لەوەی کەوا شوو بکات ڕەنگە تووشی تاوان بێت لە پاکێتی دەرچێت بۆیە ذلكم أطهر أزكى لكم وأطهر والله يعلم وأنتم لا تعلمون ئەوەی خوا دەیزانی ئێوە نایزانن بۆیە تەسلیمی ئەحکامی خوای گەورە بن نەک عەسەبیەت و قەبەلیەت و عەشایەری زاڵ بێ بەسەرتا نابێ شوو بکاتەوە ئافرەتێکە بوو لەم گەڕەکە پیاوەکەی کوژرا بە ڕەحمەت بێ خێزانی گەنج بوو غەزوری نەیە شوو بکاتەوە ئێستا شەرماوە ئەوە چەند ساڵەوە بۆ 17 ساڵە ڕات گوناحە بۆ. نەیانێ شوو بکاتەوە. ئێ خوای تەعالاش ئەفەرمێ فلا تعضلوهن، ڕێگریان لێ مەکەن بە حسن و ڕەزای خۆیان با شوو بکەنەوە، تەواو حەقی خۆیەتی. الموضع السادس یان الموضع الخامس ولا يكلمه الله يوم القيامة یان ولا ينظر إليهم يوم القيامة ولا يزكيهم. إن الذين يشترون بعهد الله وأيمانهم ثمنا قليلا أولئك لا خلاق لهم في الآخرة. کۆمەڵێک هەبوون لە موسڵمانان کڕین و فرۆشتنیان ئەکرد، بەڵام بۆ ئەوەی ڕەواج دەنە کڕین و فرۆشتنەکەیان چیان ئەکرد؟ سوێنی درۆیان ئەخوارد. بە قورعان ئەمە 100,000 لەسەرمە، درۆش 50,000 لەسەری نییە. لەسەر یەکە سوێنێ خوارد. ئەم کڕین و فرۆشتنە خەریک بوو تەشەنەی کردایە. خوای تەعالا ئەم ئایەتی دەکرد. إن الذين يشترون بعهد الله ثمنا وأيمانهم ثمنا قليلا. سوێنە خۆن بۆ ئەوەی ثمنا قليلەیان دەستکەوێت بە درۆ. أولئك لا خلاق لهم في الآخرة. هەر کەسێک ئاوا مامەڵە بکا و تەعظیمی خوای گەورە نەکات سوێنی درۆ بخوات ئەوانە هیچ بەشێکیان نییە لە ڕۆژی قیامەت، هیچ بەشێکیان نییە لە ڕۆژی قیامەت، یعنی زۆر تاوانبارە بی خەتەرە. ئەوجا فەرمووی چی؟ ولا يكلمهم الله يوم القيامة. وخوای گەورە تەمەشای ناکات، تۆڕێلی. ولا ينظر إليهم، و سەیریانش ناکات و توڕەیە لێیان و قسەشیان لەگەڵ ناکات. ولا يزكيهم، و پاکیانش ناکاتەوە لەو تاوانە، و پاکیانش ناکاتەوە لەو تاوانە. ئەشعەثی کوڕی قەیس سەبەب نزولی ئەم ئایەتە، ئەشعەث هاتە لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی ئامۆزایەکم هەیە کوڕە مامێکم بیرێ نەوتم هەیە لە ناو زەویەکەی ئەوە، بیری نەوت بیری ئاو، بیری نەوت ئەو کاتە نەبوو. فەرمووی ئەم بیرە ئاوە هین منە یا ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، بەڵام ئەم ئامۆزایە مەڵێ ئیلا هین منە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی کە مادەم وایە دەبێت سوێن بدرێت. ئێوتی یا رسول الله ئەو گوێی لێ نییە سوێن نەخوات، بەلایە و ئاسایی حەزەکەی قورئان بێنە سوێنی بدە، بەلای گوێی لێ نییە، لەخوا ناترسێ، ئەم بیرە هین منە. خوای تعالی ئەم ئاەتی داکرد إن الذين يشترون بعهد الله وأيمانهم ثمنا قليلا. طبعا چوار سبب نزولی هەیە، یەکێک لەوانە ئەمەی ئەشعەثی کوڕی قەیسە. الموضع السادس قوله تعالى لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة. همان معنى أبخشيت وزور ترشاتو لقرآن. وقد وردت مفردة الزكاة في القرآن الكريم بمعنى زكاة المال، بمعنى زكاة المال أوج لقوله تعالى وأقيموا الصلاة وآتوا الزكاة. أو بس بيتيا زكاة مالا، زكاة مالا. وقوله تعالى ألم تر إلى الذين قيل لهم كفوا أيديكم وأقيموا الصلاة وآتوا الزكاة. ئەمە باس چیەکات؟ لە سەردەمی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام قەومانێک هاتنە لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، عەبدوڕەحمانی کوڕی عەوف و کۆمەڵێ لە هاوڕێکانی، وتیان یا رسول الله وەڵای ئێمە تاکو لە سەردەمی جەهالەت بوو ئیسلام نەهاتبوو ئێمە زۆر بە عیزەتتر بووین وەک لە ئێستا، ئێستا زەلیلین، ئەوتا موشریکین و کافران بە کەیفی خۆیان لێمانەدەن، ئەمان کوژن ئەمان بڕن، هەتا کەی ئەم زەلیلیە قبوڵ کەین؟ خوای تعالی فەرمووی چی؟ ئەلم تر إلى الذين قيل لهم كفوا أيديكم وأقيموا الصلاة. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی ئەمە فەرمانی خوایە، ئێمە ئێستا توانای جیهادمان نییە، ناکرێ بچینە گشت بێ باوەڕانە. كفوا أيديكم وأقيموا چی؟ أقيموا الصلاة آتوا الزكاة. خەریکی نوێژەکانتان بن، خەریکی داوای خۆتان بن، خەڵک بانکەن بۆ لای دینی خوا، زەکاتی ماڵەکانتان دەرکەن. دوایی کە کاتی هیجرەتیان کە چوونە شاری مەدینە، فلما كتب عليهم القتال إذا فريق منهم يخشون الناس كخشية الله أو أشد خشية أو أشد خشية أشد خشية. کاتێک چوونە مەدینە قتال فەرز کرا. أذن للذين يقاتلون بأنهم ظلموا وإن الله على نصرهم لقدير. ئیزن درا ئێستا بڕۆن بجەنگێن بەرامبەر بێ باوەڕان. کۆمەڵێک لە منافقەکان وتیان چی؟ ترسان. ترسان لە بێ باوەڕان وەکو چۆن لە خوای گەورە بترسی. هەتاکو لە مەکە بوو هاتن یاوت باشە بۆ جیهاد نەکەین. ئێ کاتێ كتب عليهم القتال تولوا پشتیان لە قتال کرد. وقالوا ربنا لما كتبت علينا القتال لولا أخرتنا إلى أجل قريب. کەی وەختی قیتال و جەنگە؟ ئەی بۆ مۆڵەتمان نادەیتێ بۆی هەنێ لە خۆشیەکانی دونیا بخۆین بۆ خۆمان؟ ئێستێ ئێمە بچین ناو شەڕەوە بکوژرین؟ ئەوە بەڕاستی ئەوش خەتەرە و امتحانێکە. شاهید لەم ئاەتە چی بوو؟ وآتوا الزكاة، زكاة بمعنى زكاة المال دي. ومعنى الزكاة الطهارة والنماء والزيادة والصلاح، بمعنى نماء و زیادە و پاکی و طهارەت دێ و چاککردنش دێ. تا ئێرە بەس بێ. وصلى الله وسلم على نبينا محمد وبارك الله فيكم. يا الله کێ پرسیاریە؟ ئێ ئەچنە بەهەشتەوە بەسە بێ لە سەر پردی سەڕات بڕۆ.